إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێهامتا و کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محەممەد صلی الله تعالی علیه وسلم، زۆرن ئەو عیبادەتانەی کە لەم زەمەنی نەمانی خیلافەتی ئیسلامیە لە دەستمان داون و لە یادمان کردوون. یەکێک لەو عیبادەتانەی کە ئەولیای گەورەی ئەم ئوممەتە کەسیان نییە کە نەیکردبێ و لەوێوە پەروەردە نەوبێ و دروست بووبێ، بریتییە لە جیهادکردن لە پێناوی خوایە، کە خوا جل جلاله لە قورئانا ئەفەرمێ: فضل اللە المجاهدین علی القاعدین اجرا عظیما درجات منه ومغفرة ورحمە. خوا جل جلاله فەضلی موجاهیدەکانی داوە بەسەر ئەوانەی کە قاعدن و جیهاد ناکەن ئەجرێکی زۆر گەورە، چەندین پلەیان لای خودا بەرزترە و مەغفیرەت و ڕەحمەتی خوا بەسەریانا دائەبارێ. خۆشەویستمان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ: رباط یوم فی سبیل اللە، ئەگەر کەسێ ئێشکگری کا لە پێناوی خوایە یەک ڕۆژ، ئەفەرمێ: خیر من الدنیا وما علیها، باشترە لەوەی کە لەسەر دنیا هەیە، لەناو دنیا هەیە و لەسەر دنیا هەیە، هەر هەمووی بە ئەندازی هەموو دنیا ئەجر و فەزڵ بەر ئەو کەسە ئەکەوێ کە تەنها ڕۆژێ ئێشکگری لە پێناوی خوا ئەکا. هاوەڵێکی پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم هاتە حزوری فەرمووی: یا رسول اللە ای الاعمال افضل، کام ئەعمال لە هەمووی گەورەترە؟ فەرمووی: الایمان باللە ورسوله، دامەزرانی عەقیدەیەکی باش و ئیمانێکی باش، ئیمان بە خودا و بە پێغەمبەر صلی اللە علیه وسلم باشترین کردەوەیە. فەرمووی: ثم ماذا، لە دوای ئەوە چی؟ فەرمووی: الجهاد فی سبیل اللە، جیهادکردن لە پێناوی خوایە. جیهاد یەکێکە لەو عیبادەتانەی کە ئینسانی موسڵمان پێی زۆر نزیک ئەبێتەوە لە خودا جل جلاله. لە کوتوبی فیقهیە کتێبێکی زۆر تایبەتمان هەیە و باسێکی زۆر تایبەتمان هەیە، چونکە ئیسلام بەرنامەی بۆ هەموو شتێک هەیە. کافران زۆر دەمێکە خەریکن وشەکانی ئیسلام تێک ئەدەن و ناشیرینی ئەکەن. هەر جارەی ئەنیشتنە وشەیەک، هەر جارەی کار لەسەر لایەک لە لاکانی ئیسلام ئەکەن. بە درێژایی 100 ساڵی ڕێکی زیاتر ئیش لەسەر وشەی جیهاد کراوە کە ناشرین کرێ لە ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم، بەینەما بەشێکە لەو عیبادەتانەی کە ئینسانی موسڵمان جێبەجێ ئەکا، چۆن نوێژ و ڕۆژوو و تاعەتەکانی تری جێبەجێ ئەکا. ئەوەی کە بۆتە هۆکار ئەم وشە جوانە ناشرین بێ، لایەک فێڵبازی کافران و بێدینان، لایەک تریش نەزانی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە فیقهی ئەم بابەتە گەورە کە لە شەریعەتی ئیسلامیە هیچ کتێبێکی فیقهی نیە لە چوار مەزهەبەکە ئیلا ئەم باس و خواسانەی بە درێژی تیا کراوە. قورئانی موبارەک ئەکەیتەوە لە هەر لایەکەوە سەیرەکەی پڕ لە باسەکانی جەنگ و جیهاد. دیارە هەر لە سەرەتای نەمانی خیلافەتی ئیسلامیەوە لە دروستبوونی دەیان فیکرەی وەکو قادیانیەکان کە بڕوایان بە جیهاد نەبوو لەناو ئوممەتا دروست کران، هەتاوەکو ئەوەی کە بگاتە ئەوانەی کە بە حساب بڕوایان بە جیهادە و جیهاد ناشیرین ئەکەن. بۆیە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەم زەمەنا بە تایبەتی ئەبێ زۆر هوشیار بێ. لەوە ئەچێ ئێستا هەر یەکێک لە ئێمە بڵێن ئەی ئێمە چۆن جیهاد و بەرەنگاری بکەین؟ جیهاد دیارە لە شەریعەتی ئیسلامیە پرۆسەیەکی زۆر گەورەیە. یەکەمین جار کە لە قورئانا وشەی جیهاد بەکار هات لە مەککەیا بوو. خوا جل جلاله فەرمووی وجاهدهم به جهادا کبیرا. بەو قورئانە کە لە بەردەستایە و بۆت هاتووە ئەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم بەوە جیهادێکی زۆر گەورە لەگەڵ کافرانا بەرپا بکە. ئەمە ئەومان پێ ئەڵێ کە وشەی جیهاد تەنها قیتال نییە، پرۆسەیەکی گەورەترە لە قیتال و جەنگ. جیهاد بابەتێکە کە خۆشەویستمان صلی اللە علیه و آله وسلم لە فەرمایشتێکا ئەفەرمێ کە ئەنەس بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ جاهدوا المشرکین بأموالکم وأنفسکم وألسنتکم. جەنگ و بەربەرەکانی و جیهاد کەن لەگەڵ کافران و موشریکانا بە ماڵ و سەروەت و سامانتان، بە نەفستان، بە زمانتان. کەوابوو ئەکرێ ئینسان بە زمان لە مەیدانی جیهادا بەشداری کا، ئەکرێ بە ماڵی لە مەیدانی جیهادا بەشداری کا، ئەکرێ بە نەفس و ڕۆحی. یان ئەم ئایەتە موبارەکەیە فەرمێ یا ایها النبی جاهد الکفار والمنافقین. جیهاد لەگەڵ کافرانا بکە و لەگەڵ مونافیقانیشا. مونافیقێ نەکوژراوە لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیە وسلم و جەنگی لەگەڵا نەکراوە ئەبەدەن. کەوابوو جیهاد لەگەڵ ئەوانە بە شێوازێکی ترە و بە شکڵێکی ترە و بە زمانە. بۆیە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەم زەمەنانەی ئەخیرە ئەبێت دەست بەرێ ئەم عیبادەتە لە یاد نەکا، سوچەکانی ئەم عیبادەتە لە خۆ بگرێ. مەفاهیم زۆرە کە ئوممەتی ئیسلامی وەهای لێکراوە گەنج و شەبابی بە هەڵە لە جیهاد تێگەیشتوون. تەنها وەکو نمونەیەکێ لە مەفهومەکان باسەکەم لە خزمەتتانا لە زیهنی هەموومانا چەسپیوە کاتێک کە لەگەڵ کافرانا مامەڵە ئەکەی سێ تەڕحیان ئەدەیت یان ئەوەتا موسڵمان ئەبن یان ئەوەتا جەنگ ئەکەن جزیە ئەدەن یا ئەوەتا جزیە ئەدەن یان ئەوەتا جەنگ ئەکەن. ئەزانن ئەمە تەنها لە کاتی ململانێ و دوو جەیشە کە بەرامبەر بە یەک ئەوەستن، ئەگەر نا حەضارەی ئیسلامی حەضارەتێکی ئەوەندە گەورەیە کافریش لە ژێریا جێگەی ئەبێتەوە، وەها نیە کافر ئیلا مۆڵەتی نەدرێتێ، بە درێژایی مێژووی ئیسلامیش ئەگەر سەیر کەی زۆر قەوم هەبوون و کافر بوون و لە ناو ئەم دینەشا ئەم سەرپەرشتی کردن و کاری لەگەڵ ئەهلی ذمە و زۆری تر لەمانە و هەندێک لەوانەی کە تەنانەت جزیەشیان نەداوە هەر ماونەتەوە. دیقەت بدەن. ئەم فەرمایشتەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم، غورثی کوڕی حارث پیاوێک بوو هات بڕیاری دا پێغەمبەر گیان صلی اللە علیه و سلم بکوژێت. هات بینی خۆشەویستمان خەوتووە و ڕاکشاوە، ئەویش بە شمشێرێکەوە هاتە سەر سەری، شمشێری خستە سەر گەردنی پێغەمبەر صلی اللە علیه و سلم. خۆشەویست خەبەری بۆوە سەیری کرد تەواو کەسێک بەسەرێتی بە شمشێر، چی ئەکەی؟ چۆن لە دەستی من قوتارت ئەبێ؟ کێ ئەتپارێزێ لە من؟ خۆشەویستمان صلی اللە علیە وسلم ئەفەرمێ اللە جل جلاله. قصەکە مەشهورە، شمشێر بە دەستی ئەم کەسە ئەکەوێتە خوارەوە خۆشەویست ئەیگرێت و ئەیخاتە سەر گەردنی. ئایا لێرە تەنها سێ تەرح بەم کەسە ئەدا یا تەرحی چوارەم یەتە پێش؟ ئەم کەسە بە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ هیچم نییە، هیچ کەس نییە بێ بەهانامەوە، بەس عەهدێک ئەدەم بە تۆ. اعاهدک علی ان لا اقاتلک ولا اکون مع قوم یقاتلونک فترکه النبی صلی اللە علیە وسلم عەهد ئەدەم کە لەگەڵ هیچ کەسێکا قەت جەنگ لەگەڵ تۆیا ناکەم لەگەڵ هیچ کەسێک و قەومێکیشا نابم کە جەنگ لەگەڵ تۆیا کەن کەوابوو هەدەفەکە هاتە دی با کافریش بێ ئەم کەسە فترکه النبی صلی اللە علیه وسلم زۆر ئەحداثی تر هەن لە سیرەتی پێغەمبەرا صلی اللە علیه وسلم کە دەلاڵەتی ئەمە ئەکەن. بۆیە ئێمە لە فیقهی جیهادا ئەبێ فیکرمان زۆر واسعتر بێ، گەورەتر بێ، ئەم دینەی ئێمە نەهاتووە تەنها حوکمی موسوڵمان کا، هاتووە حوکمی سەر زەوی بکا بە ئەنواعی ئەطیاف و ئەشکاڵەوە. دادوەریەک لەسەر زەویا بەرپا کا کافر و موسوڵمان تیایا بحەسێتەوە. ئەبێ ئەم فیکر و مەفهومە لە فیکری گەنجا جوان ڕێک بکرێتەوە. وا تەسەور نەکا ئەم دینە دینی ئێمە بکوژی بەرامبەرە، نەخێر، بەڵکو. دینی عەزیمی ئیسلام دینێکە کە سەماحەتێکی زۆر گەورەی تیایە، ئەم سەماحەتە وەها ئەکا هەموو بەرامجەکانی تر لە بەردەمیان نووش دابدەن لە ژێر ئەمە جێگەیان بێتەوە. کۆتا فەرمایش لە خزمەتتانا کە عەرزی ئەکەم، ئێمە لە ڕاستیا کاتێک کە ئەم باسانە ئەبیسین غەمێکی زۆر گەورە دامانەگرێ. زەمەنی ئێمە غەیری ئەو زەمەنەیە کە ئەم فەرمایشتانەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم تیا فەرمووە، زەمەنی سجنی ئوممەتە، زەمەنێکە کە هیچ توانا و دەسەڵات و جوڵە و حەڕەکەیەکمان نییە. ئێمە چی بکەین لەم زەمەنە؟ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە فەرمایشتێکا بۆمان ڕۆشن ئەکاتەوە، ئەفەرموێ من مات ولم یغزو ولم یحدث نفسه بغزو مات علی شعبة من النفاق. ئەگەر کەسێک مرد و غەزای نەکرد لە پێناوی خۆی، لە جەنگێکا بەشداری نەکرد، یان لە دڵی خۆیا لە نەفسی خۆیا ئیستعدادی نەبوو بۆ ئەوی لە غەزایەکا بەشداری بکا، خەیاڵی نەکرد، تەبعەن حەدیثی نەفس لە عەرەبیە لای جەنابتان مەعلومە یەعنی خەیاڵ، بە خەیاڵیشیا ئەم کەسە نەهات لە جیهادا بەشداری کا لەسەر نیفاق ئەمرێ. کەئەنەما خۆشەویست صلی اللە علیە وسلم چاوی مەعنەوی خۆی هەموو ئێمە ئەبینێ، ئەبینێ زەمەنێک ئوممەتەکەی ناتوانن غەزا کەن، بەڵام پەروەردەیەکی گەورەیان ئەکا کە ئەبێ خەیاڵ و فیکریان لەسەر غەزاکردن و لەسەر جیهاد لە پێناوی خوایە پەروەردەی خۆیان لەو قۆناغا بکەن هەتاوەکو قۆناغ و زەمەنی خۆیان یەتە پێشەوە هەڵئەستنەوە و جیهان ڕزگار ئەکەن لەو فەساد و لەو زوڵمەی کە هەیە. بۆیە تۆی ئیماندار یەکێ لە ئەرکەکانت ئەمەیە لەگەڵ ئەوەی ئەهلی نوێژی، ئەهلی ڕۆژووی، ئەهلی تاعەتی، ئەهلی سەدەقەی، ئەهلی خێر و خێراتی، ئەبێ ئەهلی دڵێک بی کە خەیاڵی تیا بێ، خەیاڵەکە بریتی بێ لە جیهادکردن لە پێناوی خوایە و غەزاکردن. کۆتا قسەم لە خزمەتتانا، ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ جارێکیان نوێژی ئەکرد، نوێژەکەی زۆر درێژ کردەوە، سەحیح بوخاریە وارید. دوایی پێیان وت، وتیان ئەی ئیمام نوێژەکە زۆر درێژ کرایەوە، لە عادەتی خۆت تەجاوزت کرد. فەرمووی خەیاڵم ڕۆشتبوو لە نوێژەکەما لە مەیدانی جیهادا لە چەند شوێنێکا ئەموت ئەگەر ئەو قائیدە بچێتە ئەوێ ئەوی تر بچێتە ئێرە لەوە ئەچێ خوای گەورە نەسڕەتی زیاترمان بداتێ. قسەیەکی زۆر عەزیمی فەرموو ئیمامی عومەر فەرمووی قد جمع الله لي الجهاد والصلاة. خوای گەورە لەناو نوێژەکەما نوێژ و جیهادی پێکەوە بۆ کۆ کردمەوە. ئەمە ئیشارەتێکی زۆر گەورەیە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە ئەمڕۆ دەستەوسانە لە بەرامبەر ئەو خوێنەی لێ ئەڕژێ و ئەو زەلیلیەی کە هەیەتی ئەکرێ بە حەدیثی نەفسی ئەجرێکی زۆر گەورە وەرگرێ، بە فیکر و خەیاڵاتی ئەجرێکی زۆر گەورە وەرگرێ، بە دڵی پاک و نیەتی جوانی لە پلەی موجاهیدین و لە ئاستێکی زۆر بەرزا لە ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم حسابی بۆ بکرێ. خوایە گیان ئێمە عەبدانێکی گوناهبار و خەجاڵەتبارین هاتووینەتە یەکێک لە ماڵەکانی تۆ ئەزانین تۆ زۆر بە ڕەحمی هیچ کەسێکی گوناهبار ڕەت ناکەیتەوە دەی ئیلاهی وا ئێمەش بە کۆڵی گوناهەوە هاتووین هاوار بۆ لای تۆ ئەهێنین تو گەورەی خۆت هەرچی گوناهێ کردوومانە عەفومان کە گوناهێ بە ئاشکرا کردوومانە لێمان ببوورە گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە یا ئیلاهی داوات لێ ئەکەین ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە دەرد و بەڵا موسیبەتەکان ڕزگار کە بەخوا یا ئیلاهی ئوممەتی خۆشەویست ئەمڕۆ زۆر بێ کەسە هانامان بۆ لای تۆ هێناوە تو گەورەی خۆت خوایە دەرگای خێرمان بەسەرا بکەرەوە یا ئیلاهی لەم زوڵمەی جیهان ڕزگارمان کە تو گەورەی خۆت خوایە ئەم ئیماندارانەی لە غەززە لە زەحمەتی و ناڕەحەتیان تۆ هانایانەوەرە یا ئیلاهی تۆ دەرگاکانی خێر بەسەریانا بکەرەوە تۆ سەری یەهود و نەصارا و مەجوس سەرشۆڕ کە یا رب العالمین. ئیلاهی ئەم ئیماندارانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ ئومێدیان زۆرە بە تۆ یا رب العالمین ئەمانە تەنها سوجدە لە حزوری تۆیا ئەبەن ئیلاهی ئەمانە دەستی زەلیلی دوعا تەنها بۆ تۆ بەرزەکەنەوە دەی ئیلاهی هەر دوعایەکەن دوعاکانیان گیرا بکە ادعوا الله وانتم موقنون بالاجابە.